بەناوی خۆی گەورەی میهرەبان سڵاوتان لێ بە بڕێزانم کاتەکان باش لە بەرنامەی دیالۆگ بە خزمەتتان گەیشتینەوە و لە ئەڵقەی ئەم زارشمان دیالۆگێکی هێمنانە لەسەر پرسی چاکسازی دەکەین. پرسی چاکسازی لەسەر قسابی کوێ دەکرێت؟ ئەم پرسە یەکێکە لە بابەتە گەرمەکان کە ئێستا کە حکومەتی هەرێمی کوردستان پێوە سەرقاڵە، هەروەها وڵاتانی هەرێمی کوردستانیش چاوەڕوانی دەرەنجامن. پەرلەمانی کوردستانیش چەند مانگێک دەبێتن یاسایەکی دەرکردووە بۆ ئەم بابەتە. هەموو ئەمانە لە چاوەڕوانی یاسایەک داین، جێبەجێکردنی یاسایەک داین کە دوازات بۆ بەرژەوەندی خەڵک و فەرمانبەرانی هەرێمی کوردستان کۆتایی پێبێتن و دەرەچەیەک بێتن یاخود سەرەتایەک بێتن بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. ئیرادەیەک لە هەرێمی کوردستان هەیە کە بتوانێتن چاکسازی بکاتن. ئەمانە کۆمەڵێک پرسیارن و کۆمەڵێک قسەن لە نێو زیهنی تاک بەتاچی ئەمڕۆی هەرێمی کوردستان کە تا ئێستاکە لە چاوەڕوانیدانا. ڕەنگە زۆر قسە لەسەر ئەوە بکرێتن. پرسی چاکسازی ماوەیەکی زۆر حکومەتی هەرێمی کوردستان پێوە سەرقاڵە کە زیاتر لە ساڵێک بەسەر تەمەنیدا تێپەڕیوە، بەڵام تا ئێستاکە لە ئەرزی واقعدا ئەم پرسە و ئەم جێبەجێکردنی ئەم پرسی چاکسازیە نەبیندراوە. فەرمانبەران ڕەنگە زۆرجار بڵێن تاکە شت کە بەنسبەت ئێمە گرنگ بێتن ئەویش مەسەلەی مووچەکەیانە لە کاتی خۆی بەبێ لێ بڕین، ئەمەش تا ئێستاکە چارەسەری بۆ نەدۆزراوەتەوە. ئەمە گەندەڵیانەی کە لە ماوەی حکومڕانی کوردی لە کابینەکانی ڕابردووە کراوە، چۆن حکومەتی هەرێم لە کابینەوەم دەتوانێتن ڕوبەڕووی ئەمانە ببێتەوە؟ ئایا بەربەستەکان چی دەبین؟ ئەمانە کۆمەڵێک قسە و باسن، یعنی دەمانەوێتن لە دیالۆجی ئەمڕۆکە قسە و باسی لەسەر بکەین. بە میوانداری هەر سێ بەڕێزان کاک ئەنوەر حوسێن، ڕۆژنامەنووس، هەروەها بەڕێز کاک عوسمان گورپی، چاودێری سیاسی، و بەڕێز مامۆستا عەبدولکەریم محمەد، چاودێری سیاسی. ئەگەر قسە لەسەر کاک گەن و قسە لەسەر ئەوە بکرێتن، ڕەنگە باس لە پرسی چاکسازی زۆرجار دەڵێن لەسەر حسابی خەڵکی تر دەکرێت، لەسەر حسابی مۆزەفی ڕاستەقینە، فەرمانبەری ڕاستەقینە کە دەوام دەکاتن، کارەکانی خۆی زێبەجێ دەکاتن، بەڵام لەولایە لێبڕینی هەیە. لە کاتێکدا دەتوانین بڵین لێشاوێک لە خەڵک هەیە کە نەدەوام دەکاتن و نە ڕۆژێک لە ڕۆژان فەرمانبەریشی کردێ و بەڵام وەکو مۆزەفە ڕاستەقینەکە ڕەنگە مووچەی مانگانی خۆی وەر بگرێ. زۆر سپاس بۆ جەنابێت، بۆ تەلەڤیزیۆنی سپێدە بووم بەڕێزانە. لە ڕاستیە پرسی چاکسازیەکیان چ دیوە سیاسیەکەی وەکو ڕیفۆرم و ئەوی تریشیان وەکو دیوە ئیداریەکەی کە ئەوی تۆیڵی چاکسازی ئیداری، بەڕای من لە هەرێمی کوردستان زۆر دواکەوتووە و ئەکرا زۆر پێشتر ئەمە بکرێ و باشتر بکرێ و ئەلتەرناتیڤ و میکانیزمی گونجاوی بۆ بدۆزرێتەوە کە بتوانن جێگای قەناعەتی خەڵک بێ. ئێستا کە قەیرانەکان لەگەڵ حکومەتی عێراقی گەیشتووەتە ئەوجی خۆی و مەسەلەن بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆڤید 19 هەرێمی کوردستان ڕووبەڕووی قەیرانی دارایی گەورە بۆتەوە، ئێستا بیر لەوە ئەکاتەوە مەسەلەن چۆن چارەسەری گرفتەکانی کا. و بەڕای من ئەمە ئێستا کە جەناب دووتر لە 121 لێبڕین لە مووچەی خەڵک و ئەمانە چاکسازی نییە، ئەمە جۆرێکە لەوەی کە تۆ توێ قەیرانەکان داپۆشی و ئەتەوێ مەسەلەن لەدەسەڵات بمێنیەوە و بە جۆرە لە جۆرەکان چاوبەستەکیە لە خەڵک. ئەنجینە مەسەلەن لەو هەموو ئیمکاناتەی کە لە بەردەستی حکومەتی هەرێمی کوردستان بوو، مەسەلەن لە دەورانێکە ساڵانە 11 تا 15 ملیارد دۆلار حکومەتی هەرێمی کوردستان داهاتی بوو و بودجێ لە بەخاوە بواتووە، ئەبوو ئەو کاتە چاکسازی بکە. نەک ئێستا مەسەلەن لە سەحسابی فەرمانبەری فەقیر، لەسەر مۆزەفی فەقیر، لە سەحسابی چینە هەژارەکانی خوارەوە. ئەکسەریەتی ئەوانەی کە مۆزەفن لە هەرێمی کوردستان لە چینی وەسەد یا لە چینی خوارەوەن. وە قسەش کاتی لەسەر ئەوە کە مووچێ پلە باڵاکان کە مەکرێتەوە، کاکە مووچێ پلە باڵاکان جگە لەوەی کە بۆ خۆی مووچەکانیان ناتەبیعیە، چ وەزیرە، چ ئەندام پەرلەمانە، بەڕێوەبەرە، چی هەر مووچەکانیان ناتەبیعیە لەگەڵ هەلومەرجی سیاسی کوردستان و ئەدای کارکردنیان زۆر زیادە. و مثلا هەرچی لێکم کەیتەوە هەر ناگاتە پلی فەرمانبەرێکی بەسیت. بەڵام قسەکەوەیە پێشەوەی ئێمە حەزم کرد داخلی ئەم وردەکاریانە بین ئەوەیە کە ئێمە لە زۆر وڵاتی دنیا بینیمانە چاکسازی کراوە گەشەی ئابووری، چی لە وڵاتانی باشووری ئاسیا، پڵنگانی ئاسیا، و مەسەلەن ئەوە سنگاپورەیە. سنگاپورە لەسەر دەستی لیکوانوی و ئاڵوگۆڕێکی گەورەی بەخۆیەوە بینیوە کە ئێستا وڵاتانی زۆربەی دنیا شانازی پێوەکەن، یعنی نموزەجێکی زۆر تایبەتە. و ئێستا باز لە هەندێک وڵاتی ئەفریقا کرێ لە غانا ئەوانە کە چاکسازی و ئیسلاحاتی گەورەیان کردووە لە ماوەی چەند ساڵی ڕابدووە، لە ماوەیەکی زۆر کەمە، یعنی لە دەستا دۆستکردنی هەڵبژاردنێک بۆ هەڵبژاردنێکی کرد. مەسەلەن کۆریای باکوور کاتێک کە ئەفوکۆریای باشوور کاتێک کە بڕیاریدا چاکسازی بکە و بڕیاریدا ئەو وڵاتە بنیاد بنێتەوە لەژێر دروستمی هەموومان بۆ کۆریا، ئەو وڵاتەی لێ دەرچووە.
قسەکە ئەوەیە کە بەڕاستی لە هەرێمی کوردستان یاساکان ناتوانن بەم یاسایانە ئێستا ناتوانە چاکسازی بکرێت و بم عقڵێت و بیر و بۆچوونەوە ناتوانە چاکسازی بکرێت. چاکسازی ناکرێت تەنها لە مەجالێکا بکرێ و وەک گومرگەکان بەدەست خۆتەوە بێ و بازرگانی ناشەرعی بکرێ و لەکوێ مەسەلەن خەڵک نەقدێک ڕەخنەیەکی هەیە تۆ قبولی نەکەی و وەزیرێک نەتوانێت لە ماوەی چەند کابینەی دا ڕابردی حکومەتی کوردستان وەزیرێک نەتوانراوە دەست لە کار بکێشێتەوە، وەزیرێک نەتوانراوە محاسبە بکرێت، کەیسێکی دادگاکانی نەزاهەیەک لا نەکراوەتەوە. مەسەلەن چاکسازی خۆ هات قسە نییە، بەڕێی من ئەبوو بە فیعلی بیخەنەبەر دەستی خەڵک بڵێ ئەم وەزیرەمان لەسەر گەندەلی لابر ئەم ئەندام پەرلەم بەداخە. ئوستاز مەسەلەن شوێنێک هاوێت چاکسازی بکات لە پرۆسەی سیاسی ئیداری کارگێڕی چیچی لە هەرێمی کوردستان پەرلەمانە کە بەداخەوە من بخۆم پێم وایە جگە لەو مەوزوع حیزبی کە لەوێ کارەکە ئیدۆلۆژیی حیزبی و لە هەمان کاتە مەسەلە من دیقەتماوە ڕێزم بۆ هەندێکیان، بەڵام بەشێکی زۆری ئەندام پەرلەمانەکان ئەوەنەی قسەکەن، ئەوەنەی بە قەرموزیەکی بمبورە تەلەڤیزیۆن دەرەکەوێت لەسەر شاشە، ئەوەنە خەریکی کار و چالاکیەکەی نییە و لە هەر شوێنێ لە کۆبوونەوەیکان نهێنێکی دەستکەوی هێنی خەتە سەر سۆسیال میدیا. لە هیچ شوێ دنیا پەرلەمانتار ئەمە هیچی نییە نهێنێک کۆبوونەوەیەگە بێ لەسەر کەیسێکی نهێنی لەسەر کەیسێکی تایبە لە هەموو دنیا پەرلەمان و حکومەت نهێنی خۆێ، ئەم خێرا لە ژێرەوەیدا بە سۆسیال میدیایەک بڵاوێتەوە فەوزایەک دروزەکە. بەبەستمەوێ بڵێم بەڕاستی ئەم پێکاتەی دەسەڵاتی حکومەتی هەرێمی کوردستان زۆر بەرپرسیارانە مامەڵە ناکە و ئەم چاکسازی هیوادارم مەسەلەن سیستەمی بایۆمەتریە ڕێخستنەوەی موچەیە. بەڵام وەختێ پەرلەمان هات قسە و باسی کرد پێرار ساڵ لەسەرەوەی کە موچە کەمترین موچە بگێنێتە ئاستی 400,000 ئەوەی خەڵکی ڕەشوبوت و خەڵکی خانەنشین و فەقیرانە، ئەمەیان خسەلاوە موچەکانی خۆیان تەعدیل کرد بە پارەیەک خەڵک خۆ ئەمە کاکە یعنی لە هەر کەسێک بپرسی خەڵک دەزانێت کە ئەمە چاکسازی نییە. ئەوچە ئەگە چاکسازی دەوێت ئەبێ مەسەلەن عەدالەتە بێ کە عەدالەت نیە نەعەدالەتی بە یەکسانی خۆی تۆزی ئەکە. ئەگە چاکسازی دەوێت ئەبێ مەسەلەن لە سلکی پێشمەرگە و لە سلکی ناوخۆ کە زۆرترین بودجێ هەرێمی کوردستانە بە ئەبێ چاکسازی بکرێ و بە هەزاران کەسی دەوام ناکە لەم سلکانە موچەش وەرەگرێ. و مەسەلەن ئەگە چاکسازیە کە ئەبێ لە بینی لە ناو وەزارەتی شەهیدان جاش و پێشمەرگە لە یەک جا بکرێتەوە، خەڵکی قوربانی داوە شەهید بۆ کەچی بە سەدان کەسەیە جاشە کراوەتە شەهید موچە وەرەگرێ و بە سەدان کەسەیە کە ناحەق و مستحق نییە موچە وەرەگرێ و خەڵکێک کە مەسەلەن توانا و ئیمکاناتی نییە بە هەر وەزعێک ئەبێ موچەی بێکاری بدرێتێ سۆسیالی بدرێتێ مەسەن چاکسازی ئەبێ لەم دانەوە بکرێ. و وتیشم مەسە ئەگەرتەوی چاکسازی بکەی سەیری وڵاتانی زۆر بەرزی نموزەزیش ناکەی سەیری هەندێک وڵاتان بکە کە مەسەلەن گەشەیان کردووە. بۆیە بە نەزەری من هیوادارم ئەو چاکسازیانە کە بازەکرێ هیوادارم بتوانێت بچێتە بواری جێبەجێکردنەوە. هەر چاکسازیەک بکرێ لە هەر ئەستێکا بێ هەرچی چۆنێک بێ تۆ حکوومەت بخۆی چۆن تەفسیری بۆکە پەرلەمان چۆن گرنگەوەی خەڵک ڕازی بێ لێی ڕازی بێ ئەوە قەناعەتی پێ بێ بڵێ ئەمە باشە. و هەر چاکسازیەکیش لە قازانجی خەڵک بە تایبەتی چینی وەسەد و چینی خوارەوە نەبێ بەڕێی من ناتوانێت ناوێنێت چاکسازی. سوپاس بۆ ئێوە. بێگومان پرسی چاکسازی پرسێکی گرنگە و وەک چۆن لەو کاتەوەی شەڕ دەست پێ ئەکا پرسی ئاشتی ئەبێ ئێتە گۆڕێ، لەو کاتەوەی گەندەڵی دەست پێ ئەکا، لەو کاتەوەی خراپی لە ئیدارەدانی وڵاتە دەست پێ ئەکا پرسی چاکسازیە بێ دەست پێ بکە و ببێتە پرسێکی گرنگ لە هەر وڵاتێکدا. بەڵام بەداخۆ لە هەرێمی کوردستان ینی کابینە لە دوای کابینە هاتووە بەشێک لە قسەکانی چاکسازی بووە، بەڵام هەمیشە کردارەکانی یعنی نمونە ئەو ئیدارەدانەی کە کردوویەتی بەشێک بووە لە کەڵەکەبوونی زیاتری گەندەڵی، بەشێک بووە لە خراپ ئیدارەدانی ئەم وڵاتە، بووەتە بارێکی تر بەسەر ئیداری ئەم وڵاتەوە کە بەڕاستی وای لێبێت کە هەمومان بێ هیوا بین لەوەی کە بڵێن ئەم وڵاتە توانێت چاکسازی بکە، ئەم وڵاتە توانێت هەنگاوێکی گەورە بنێ لە ڕووی چاکسازیەوە. چونکە چاکسازی لەبەرەوەی هەموو جومگەکان بەدەست گەندەڵیەوە ئەناڵێنن، ئەبێت چاکسازی هەموو جومگەکان بگرێتەوە. ئەوەی ئێستا هەیە کەمکردنەوەی موچە، تۆ یەکسەر دەی دەست بۆ کەمکردنەوەی موچە ئەبێت لە فەرمانبەرێکی ڕاستەقینەدا. ئەمە دۆزینەوەی ڕێکارێکە میکانیزمێکە بۆ ئەوەی بتانی قەیرانێکی دارایی تێپەڕێنی. ئەمە نابێتە پرسێکی چاکسازی، ئەمە نابێتە بەشێک لە چاکسازی. ئەمە ئەو داهاتەی کە هەتە
رنگ پیدا به بشی متشکر کانت نکه وایلی اکی بی کی تو به برجه کبش که اما ایشی محاسبه کتناله لهر کرتک دا تو که 2000 و ده تا دبشی اول من برانب که چنی لیه ببری بش که اما نبیت چاکسازی و هیچ جنگایی نیه با چاکسازی کردن ابو بون مونه لکرتی موچا ابو حکمت یریمی کردن به هاتایه لپال اوی بتواوی موچی فرمانبرانی فعلی بدایه بیوتایه ام شجمانگ موچی 300,000 کس براوه و لیستی موچه در هاتو تا دروه لبردو موچی لبر نامستحقی لبر گندلی لبر چیو چی اما ابو چاکسازی و دیو اکی تریشی لم ولاتا چاکسازی لداهاتا نکراوه یعنی استا دور روی هیا چاکسازی لچونیتی خرجی کم کهیتوه ابی داهات زیاد کهی بلام ام حکمتا خاتوه داهات زیاد کردنکی نیا هیچ ریگه اکی نگردو تا بربو اوی داهاتی زیادتر با حکمت بگره توه امش با چی با اوی منافسی اکی حزبی زور خراب لحرمی کردستان هیا نگل نیوان دو حزبی حاکمه بلکل نیوان حزبکان خوش یعنی منافسه یعنی یعنی بشک لو چاکسازیانه لبر خاطری چاوی کالی خلق نیه لبر منافسه نیو خویی حزبکان یعنی کسی اگدت پرسیک پروژه اگ نوانه چاکسازی بلام لهمان کاتا لأصلی واقع اکا تصفی حساباتی نیو خویی حزبکی دکا تصفی حساباتی رابردوی سیاستی او سیاسته اکا که او بدلی نبوا یعنی مونه ایت تولی او سردمانه کاتا كأم حاكمي مطلق نبوة أما ديوكي تري لو كاتاني كهرم روبروي قيرانة بيتوا لو كاتاني كعراق روبروي قيرانة بيتوا هر شاك سازيك دستي بو أبي وك بيوز نايبا دستوا يعني إيستا حكمت يرم نيتي جديشي هبه لشاك سازي ناتواني أوي لرابردوها بداهاتي كي زور أي تواني بي كرده لشاك سازي أگر بدو مانج بي تواني بكره إيستا بهشت مانج ناتواني بيكا چونکه او دهاتی ایتنا وریمی کردستان او سرچاو دارا یانه که اینا وریمی کردستان هی اونین بتوانی وگرا بردو تصرفی پیوب کی و او قبار گوری گندلی که هيا پی چاره سر کی لبر او برای من کیشه یاسا مانی لمولاته و کیشه او مانی کله لمولاته پروژه چاکسازی هي یانه چونکه همو او کابینانه باسی پرسی چاکسازی یک یک بوله پرسه گرنگ کان بلام لملا و کیشه او مانه دزنا بن بو جمگه که از حکم رانکانی امولاتا زرر مد بنتیایا بو نمونه چاکسازی لکرتی بازار یکمین کاری که بی کن ام ده صلات اویا کمپانیا حزبی کان که قرخی بازار یان کردو بیکشن ولا بازار نمونه دس هلگرن لو قرخ کاری لبازار را هبوا لو اما وای کردو سیاسی کان و اوانی برپرسی بالای حکمین ببن بازرگان همو رهندکان لچاکسازی لحکمرانی لپرسی سیاسی لنجتمانی لدسکوتی قازانجی مادیا ببیننوا اوان بیریان لای ونیه خلق چون قازانجکا بیریان لای ونیه قضیه کردی اگاتا کوه لپال همو امانا که خلقی پیچواشا کره بیریان لای اویه سرمایه کهان لام چند برز ابیتوا چون اتوانن قباره او سرمایه که هیانا برزی بکنوا بو اوی لو کاتی که خوی آن یعنی به سودی لیه ببینین و بکاری بینین لبرا و تا او کاتی کمپانی حزبی کان ضرر من نبن لو پرسانی که هن تا او کاتی دسالات دارانی امولاتا دس بو نبن بو او جمگانی که خوی آن سود مندن لی و نگن او قناعتی ابی امولاتا چاکسازی تیا بکره و خوی آن ضرر من بن بو نمونه سروک حکمت سروک هرم برپرسی حزب کان بین دست برن با او جمگانی که کمپانی کانی خویان لبری اوی 10 میلیاریان سالانه منگانه دست بکوه میلیاری کن دست بکوه اصلا هر وایان لیب کن که بازار بجارک گشه عبوری بخوی او ببینه کس هست نکه ام کمپانی حزبیانی بونیانه لبازار را ولو پروسانی که لبازار را لبر اوه برای من اما نایونان ری چک سازی تنها برای کردنی کاته و دوزینوی درچه که بووی ام حکمته بتوانه مدته که زورتر دریجب کشه تا کشکانی لگل بغداد چاره سر بکا لبر او هر کات کشکان چاره سر کران اچنه و سر همان قباره گندلی و کلک کردنی گندلی چونکه گندلی نوستاوه یعنی یک گرنگترین شتکان لچاکسازی اوی لو رجوی دست کرد بچاکسازی
ابي يكم هنگاو او به هول بده گندلي تشننكه گندلي بوستيني او نظيفه درياني بونته هاي بس دهاتي گشتي کوتاي په بيان يعني نمونه نزيكي بكنه ولا صفر بي وستيني نه يلي بر دوام به لبرو اما ازانين حكمتك يا جار من هي من باورم بوايا كم حكمته رنگنت وان دو موچدات ببي او داتني كهيا بو لبروي توابي داتكان يا مولاتا شنو گرفاني حزب حكمته كي گرفان خالي حزبه كي گرفان كبر اما لا اما لا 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 بانگش كان يا ناديارا لا چونتي بروبردني حزب كان يا ناديارا لا چونتي منافسه كان يا ناديارا بون منا حكمت يريمي كردستان لروي ميدياي و حكمته كي يعني لجر صفرايا بلان ميدياي برپرسو حزب كان لا چاست يعني است حكمت يريم كانال يكيني خلق خلق دانش لصا پنجی خلق خلق سیدی بکار جویلی بگیره و باشتر هر نیب باشتره چون که تجربه پیششونه هی بو هر نبودی باشتره حکومت راستی نبیک برای من یعنی بور قصه خواهد اما تجربه یک معنی پیشتر تلویزیونی ها بو روزنامه ها بو رادیو ها بو بلام نتوانی تأثیر دانه و بودجه گذاری شیعه بود. قصه کیم اوسع عثمان با وابی. قصه کیم اوسع عثمان با هجاری حکومت به لهم و روی کوبوی شرط با و باشه که اگر نامش حاوره جنابتون که نبی او آوشی واز حکم رانیه اونی میدیای حکومی نه ضروره نه پیوسته نه مودیلیش این مودیل کیه. لراسیا من امروز لسر دو توری قصه کین واز عنم گفته گو که من باشتر بکات. یکی که لامپرکانی بردم چاکس هزی چی. اکری اما بله و رأي أم تبينياني همان لسر حكمراني و رأي أقصاني هم ويكين لسر حكمراني كمن أو لمبراني كنا عن شاكسازي سر بقري حد يقل وكو ادعاء شاكسازي بينين أبيستين ادعاء كري يا سايبو در كراوة حكمتك لسر بنيات نراوة هاتو بانقشي أو أكاد أبي بلين كمن أو لمبراني تشين وبو نايكات بو يك لبردمي أو بروسي بو ناكريد لبروا حزا كم قفتوغا كان من برو أرسة برين كي مثلا كامن من لا يخوم هو يك لو خالاني ك اساسيه لا لا البروسي تشاكسازيا بريتيا لنبوني اراده تشاكسازي يعني من بغمانم لا لا كوي برتكا جنا اراده تشاكسازيه به چونكه خوي تشاكسازي خدمت بخوي انا ك استا ورا بروسي كي جواني تشاكسازي لهريم كورسان انجام ده كي لي سودمند به بلا يك حزبي ی بالا دستی هریمی کردستان و سودمندیه که مبه. ای بونای که اما اقصیه که احتمالا اراده نبه. اما ای که بانگشه اکریه بریتیه لا رواله تو روکش. اما ای که لو تورانه پیم وای اقصی زور حالا گره. توری دو هم بلای منو و باش اقصه لسر او بکنی که ایما گری من اصد دست نبریه با هیچ معالجاتی او گندل یعنی که کراو. وای دابنین دست نابری رگری هی ناکریت کاکا او برزانی که پیشتر گندلیان کرد و روشتون و دستی با بری لحزب لا اچیتو اما ضرر دار لحزب با اما وک کمالی روشن بیر بلین کاکا اوی که خوارتان اوی که برتان اوی که بو روشت عف الله اما سلف ورن باس هر لنوی لشتی کتی رو دست بیب کن من اللهم هر ایست امرو داوی عدالت کن داوی کمالی چم کب کن چم کی عدالت لنا و مؤسساته چم کی عدالت لا برجسته بلا لا لنا کوملگا چم کی حوالاتی بون برجسته کی من جوازیم نبی لگل حوالاتی کی حزبی حکمران و د صلات دارا لا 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 مؤسسات حکمتها و کو یک ما الله ما لگل عقبی هل امرو دسکین ام چم کانه بین ام چم کانه جيب جيب کین بین بما اما ناو بنی چاکسازی اوی که بمانویت کمپانیایی که زبلاحی نوت پلکیشی دادگاب کنو او برپاری لیورگرین و با گریمان لمستحیلات او نابید بس امرو ناکری اگر اراده که هی و باسی چاکسازی که با امرو برجستی که با امرو بانگی بونمونه وزیرکان جدان راو گریمان اویش لسر هر اساسی دان راو با بین خواره و لسر آستی بر رو بره گشتی کن لسر آستی پسپوری کن لسر آستی خمخورانی امولاتا بلی امولاتا غیری پارتی و یکیتی و گران خمخوری کتر نبه بلی کس نبه بتوانید پروژه پیناسه حالت ابدات حکمتی هرین بلی آبم جواره وره حکم رانی بکن وره لسر همان نمطی پیشو مرو وره
دنیا پیش کوتوه توش سیستم حکمرانی که پیش بخه بلی امنه بی کم دلیم زوره و ریسکشی بودانات یعنی اونیا بلی کسی هر قصه کرد قصه امنه هموی لبواری پروژه زانستی هن تو که علی چون حکمرانی بکم خو خواه دنیا دیان نموزج نه هزاران نموزج من هست هزاران بحثی علمی لنبواره های و پیت علیه و آوهاب که و آواب و اگر گریم من هیچ ناکی واره لامرو دست بیو که یو ما لسر ام دو توریه اتوانین قصه لسر ام چمکب کهین با دیوه کترا یکم لنپرکان دو هم با ایمه بلین لامرو و کتایی پی بینن با لسبینی و دست بیو بله یعنی من گفتم یک قله لامپرکانی بردم او پرسید ساکسازی بتابتی که روبروی کابینه دی بتو باسی دست حزب بتابتی هم پارتی هم یکی تیش که یعنی من گفتم لسنوری هودی رو دهو بای اوا پارتی بتوانی تداخل کاتن کار برکانی حکمت دا لسنوری سلیمانیش لدیگلا بدوا یکی تی یعنی تداخل کاتن لبروتسونی او پرسانی که ربطی به ساکسازی و هیا استا سنتری بایومتری من هیا دکامینی رابردو تا استا که پروسه که انزام داره اوی موظف اوی فرمانبر هموی بایومتری کردو یکی که به پرسه کانی بم دوه بس لو دکاتن دیان هزار کس دو موسه سه موسه سوار موسه تا هج موسه هیا ایده استا که اوانه خو آمادن یعنی چی هیا بربز بیتن بردمت بو نبردری بو بردوان یعنی بردوان موسه ورده گریتن یعنی فرمانبر به شز روشت بسطا بسوية چي موسى كالي دبرتن موسى كي بيدا ديتن لهما كان هل اوفر من بري كحب موسى و هجموسي هيا اوش ديستانا كا هجموسى ورده قريتن بشيوازي زورا و زور و ببروي من دستي حزب تا استاك الناو حكمات لناو دام دزغا كاني دولت نبر دراوا او تا يعني يكا كان لبربستا قايمة كان لبردم وزارتا كان اقلنا وكما مصا اماجي بيدا تو اوی لماوی رابردو لبیستو هشت سالی رابردو اوی که کراو لگندالی لهرسی هیا تو اواز دو بینا اوی که لکابینی نویم و لو سالو که دست بکراو لسالی رابردو که دست بکراو تا او چند سالی کابینکت کتایی پیدیتن یعنی بوار بدری هر دو حزب بتایبتی چیتی پارتی بوار بدری و معارضش لپرلمان و لسر شقام سعودیه لچی یعنی تون بیتن لسر او حکمتا اید توانیتن او حکمتا او پرسانت سر سر بکاتن هم او گندل یعنی که لبردمی اشکرا کرا و خو پارتیش لس اصلی خو و کو حزب د زانیتن که گندل هیو بر پسکان خوشان اعترافی بوایان کدو بهمان شی ورجی چیتیش کدلتن گندل هیو گندل چی بیسنوری شیا فنان بوت سان استد ناکریتن بو ناتوانن یعنی که بتایبتی پارتی وی چیتی که نون رایتی چی دتوان بیم پیکنری سره چی ام حکومت ان کسره گوزیران و زیگرکیو دهن وزارت خدمت گزاری و امنی لبردست یانا اوان بو او اراده یانیا لراستیا او کی عبد الکریم باسی کر او بابت کی جوهریه یعنی بو چی چاک سازی نکری یعنی گرفتکان چین لمپرکان بردم چین برای من یک جناب شته دی کی کلا دخالت حزب له حکومت و تکلبونی کارکان حزب حکومت یک کلا لمپرکان و اویکه جنابی شدوت یکی دو پارتی بیگمان اکثریتی اما بر پارتیه که و پیک اکثریتی حکومتی بدست وایه اما خالقی زود گنگه خالقی تری جوی که قبل کردیم متی اراده یک هیا بلامم اراده یک قبل کردیم ضعیفه و نه تو آن او هجمونی که هیا بسر حکومت و بسر ولایت که و بر جواندی شخصیتی آیا بر جواندی جورا جوریتی آیا ام اراده چاک سازی اشتا ضعیفه خالقی تریش اویکه توش باست کرد اپوزیسیونی اکتیو له هرمی کردستان به داخل نیه له دوران رابردوش دا اپوزیسیون له دوران حوه شوبات اپوزیسیونی که او به داخل هنده لو حزبانی که لنا او گروپی اپوزیسیونه هم پوپولیستانه معامله یان کرد سوار شری شپول اعتراض و نارضایتی کانی خلق بون با قازان جو برجوندی خو یان بکاری یان هنا و نه چو جیرفانی خو و نه چو جیرفانی هاپمنتیه اپوزیسیونه او کی توانی دورونه خی زورتری هه بزول استا با قوتر بو اپوزیسیونی استا به جوری که منسجم نیه و هوموجین نیه به جوری که تر بلیم یعنی خطابش یه گرتوی نیه برامبر با او گرفتانی که حکومت و پارلمان هیتی و لگل همو اوانش برای من که عبد الکریم ام پرسه پرسه چی عجیب و غریب نیه بلی نه تو آنه چاک بکره بلام چاک نکردنی پیوندی هی با او برجواندیانی که چه تجرفانی شخص و جرفانی حزب و جرفانی گروپ و و او
برنزري من هوكار أساسي كي وأم خالد سنة جيغاي سرنج أو نجمة ارتدار الأداهات لسر حزب كردي لسر حكومات وصالاني وخطانا بينا ريخراوي شفافيتين يو دولتي إراك بهاريمي كرساني شو لرزي وخرابترين ولاتاني قندلن وقساكش قساك أويك بليلة قساك أويك مثلا بوچاك سازي لاني كان بيسد بشفافيته رقم كان شفافيت بس إذا حكومة هاريمي كرساني بالرسمي بلي روجانا مانگانا چنو دفروشه و بلی امریکا اوتنا 50 سالی که یکی دیجال اگم لینه پارتی چی کردو لگل ترکیه یکی لم سببی گرفتانه که لحری روبرو هریم کسامتو امریکا اوتنا 50 سالی که واضح نیه و دوائی مثلا بو چی هر حکومت هریم کردستان لینه که ایوه مثلا ریکا اوتنا لگل عراق که بو چاکرنی بردوخی هریم لو سر او ترکیه نایاله لو سر او ایران دخالی تیاکا او دیستان پیوندی یه با اراده او اراده ضعيفه ايران وتركيا لها مو برساني ايرا دخلت دكن ببي كومبانيا كانيان ببي سياستي خوين ببي برجوندي كاني خوين وامانه بي يعني للراسي اقر مثلا هريمي كرسان خوي براولك على جولاتي شو كو جورجيا مثلا ك جورجيا على دوي 1991 كسر بخوي بدسينا بودجي سالاني جورجيا تقريبا 30 صالو 55 مليار دولار بو بلان جورجيا سايجه لولاته غشتياري كاني منطقه ومثلا نمونه یک وجه نبود بیان ما سایکاش ویلی که هات سرکار ل جورجیا نموزجی خوی لیکی ل دانش نکانی نتیجه تو کانه جرت او لیه پرسن چون چاک سازید کرد ل جورجیا چون بن بریگن دلیت کرد نموزج که آوا دینه تو اле کاتی که من هات مسرکار پرسیم کرد ل رایوش کار کردم ل خالکانی شارزا و تم گرفتی جورجیا چی او هم گندلی و مشکلیه اле و تیانی چی ل گرفته گور کان لسلكي بوليسا على وتم چون بويان باس كردم على خوشم چو مناو بارو دوخه كوا على هستم كرد فعلا راستا تنا عندنا شيء سوا تاكسيك بوم بعد متشاي دا پشتا او على لهر شو نه لهر نقطه يك تاكسيك وسا پاره اندي استان مرور كان بوليسا كان على منيش به تاكسي كان متم بس يا تاكسي كان متم بو پاره انا ديتي على وتي نه على ايش كم اگر ام پاره ندم روزانه شوانه. اле دوای او آخر شد بریارم دا 7000 پلیس بیک او لسر کرده بام به جورجیا. اле مثلا شعر کردم پیام تو ممکن شد روزه که مخوبشان نیلیه که تو و تو میکم. اле کردم مخوبشان دستی چهار روز بو. اле اما سرتای چاک سازی بود لجورجیا. فعلا سرتای چاک سازی بو. جورجیا اسب بعد سالانه بعد 2 میلیارد بشیر نیلت داره. مثلا چاکسازی با کسایتی اکره و یکی که رمزکانی چاکسازی و زورن لدنیا ام رمزانی چاکسازی و تم لیکیانوی لسنگاپورا و زور کسی تر لهندستان مثلا هندستان چون چاکسازی که چون گشه که چون یعنی که شفافیت مهمه بنبرکردنی گندالی و دوستایتی لگر ریخ راوکانی که لما جاله هن بلام اوی که مثلا جناب دوتد کم کنوی دستی حزب و کم کنوی کمپانیا کن و براستی یعنی سزادانی گروپی مافیایی گوره هی لملاته یا سراناس یعنی تنها لدوی او چاک سازی یعنی مثلا نموزج کد بو بینم تنها لدوی او بریارانی که کازمی لعراق دایویتی بو آلگور لبنکست نوری خال گمریه کن پاش اوی که یکی لستافی او خالص نوریانی گوری و لمنج که 3 میلیارد دینار گراوت او بو حکومت فتنها لیک شوینه لیک خالی گمرگیه، به تنها 3 میلیارد دینار منگانه گرته او. حسابی که 10 سال او به دستافی که او بین که گمرگیانه ل جنوب، او بر رأی من لعنه بزرگش ل هریم کوسانج راز بیه. بلام خسا که ویه، به تابتیش یه تیو پارتی که اکثریت حکومتی هم به دست او گورانو بیگمان کمالو یا گوتوش باشه لو نه برکیه بر رجیش کمتر. آبیم مثلاً ل بین که گمرگی کانو دست بیاب کن ل دهاتی نو دست بیاب کن ل فرمانگا کانو خاله کی تری نکردنی چه اکسازی که اگر بکنیم روتینیاتی که هریم کرسانی کشتوا او من لبیر میاد چند سال حکومت هریم کرسان علیه کیم بیام متری و چاکی کن و پنجمورو دفتر نفوس جنسی که دبی بکارتی نشتمانی و آنکه چیکاتی کزانی همی حالا شده تو دفتر نفوس جنسی که دیات او دوایو مثلا معامله کتیه ببری به ولیر بو امضای تو حساب که چند لسه خرجی لسه خرجی دوای اورنگ او موظف او رجل یا نبی معنی گفت دوام نکه لسلیمانی شروعه مثلا امضای یعنی معامله کته 500 امضا خرید تصور کرد که مثلا چاکسازی چون واقعیه
ئەم تەکنەلۆ ئەم سیستەمە تەکنۆلۆژیە پێشکەوتووی دنیا بۆچی وە؟ مەسەلەن بۆ لێرە بەکارهێنانی سەبەبی بەکارهێنانی ئەوە نیە کە ناتوانن سەبەبی ئەوەیە کە مەسەلەن ئەلەم تەکنۆلۆژیە پێشکەوتووە لەم داتا و ئامارانەیە بە ئاسانی گەندەڵی ناکرێت بە ئاسانی دزی و فڕۆفێڵ ناکرێت بۆیە ناچێتە ژێرباری ئەگەر ناچە خێرە تۆ بۆ ئیمزایەک بڕێ بۆ هەولێر لەدەوەکەو بێ بۆ هەولێر لێرە بۆ کاکە چاکسازی ئەوە ناکرێت مەسەن لەگە خێزانەکە لەگەڵ هاوسەرەکە جیابیەوە شەش مانگە تێنێوەت بە پێکدادانیش ئۆتۆمبیلت کردووە شکاتت کردووە دوای وای لێ دێ پەشێمان بیەوە لە سکاڵاکەت ئەوە نەعەزێتت دەیە ئەوە نەئەتێنێ ئەت بە ئەوە نەبێ حورمەتیت پێیەکا لە دایرەکە ناچاری پەشێمان بیەوە ئەگەر قسەرە چاکسازی بکرێت بە نەزەری من ڕێگاکانی زۆر ئاسانە ینی ئەوە نیشتێکی عەزیب و غەریب بێ بەڵام ئەوی کاکاگیر من دیسان لەڵێم ئیرادەکە مهمە و خەڵکی شکاکی نەبێ بێتە مەیدان بۆ حەقی خۆی بۆ چاکسازی خۆی نخبەیەکی حکومڕان لە هیچ کوێی دنیا بە ئارەزوی خۆی چاکسازی ناکات ئەگەر خەڵک فشاری نەخاتە سەر ئەگەر حیزبی ئۆپۆزیۆن خەڵکی فشاری نەخاتە سەر ئەگەر لە خۆپیشاندانە بەڵام من ئەگەر قسەکە وەرگرم لە جەنابی ئەگەر مامۆسا عوسمانی زن بدا لە ڕاستیە بەدەر لە فشار تۆ هەست ناکەی هەرێمی کوردستان لەبەردەم داتەپینێکایە یعنی ئەم دۆخە کاکە هیچ هێزێک فشاری نییە ئۆپۆزیۆن حەقی نییە بە دەسەڵاتەوە و بەس خۆی ببینێت خۆی حاڵەتەکە ببینێ ینی بۆ نمونە پێدانی موچە بە شەست ڕۆژ حاڵەتێکی ئاسایی نۆرمەڵە داتەپینی ئابووری ئەم وڵاتە و نەبوونی هەلی کار و کەرتی تایبەت وەکو لە خراپترین ئاستیابێ ئەمە پێوتی حاڵەتێکی نۆرمەڵ و ئاسایی اینجا تۆ ئەتەوێ وڵات بەم جۆرە بەڕێوەبەری شەش ڕۆژجارێک موچەیەک بدەیت موچەیەک بە لێبڕاوی بدەیت و بڵێ ئاسایە ئەگەر حکومەتداری هەن ئەمە بێ و هیچ گرفتێکی نەبێ وڵاتی خۆ ڕاستە هیچ پێویستیمان بە چاکسازی نییە بەشێکیشی پەیوەندی بە ئەو قسانێک ئاگەنۆر بەشێکیشی پەیوەندی بە پارەوە نییە یانی ئەوە پێویستی بە بڕیاری جەریئانەی ڕێکخستنەوەی سیستەمی ئیداری هەیە ئەسڵەن نەک پارە داهاتی ناوێ بۆی خەرج بکەیت داها دەگێڕێتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان بەشێک لەو ڕۆتینیاتە ئیداریەکە هەیە تەنیا ڕێکخستنەوەی ئەوێ تەنیا ئەوەی ئەوێ ئیرادەیەک هەبێ بۆ ئەوەی بە حزبەکان بڵێ بە سیستەمی ئیداریی وڵاتە بڵێ چیتر پێویست ناکە ئەم ڕۆتینیاتە ببێتە دەستکەوت بۆ حزبەکان چگەر سەرنج بدەین ناوچەکان کۆمیتەکان نازانم مەکۆکان چی بوونەتە هۆی زۆر سوودمەند بوون لەو ڕۆتینیاتە چونکە دوجار خەڵک ناچار ئەبێ کاری بۆ ناکرێت پەنایان بۆ بەرێ ئەگەر ئەمەیان نەهێشت هەم داها دەگەڕێتەوە هەم کاری خەڵک خێراتر ئەبێ و هەم سیستەمی ئیداری سیستەمێکی ئیداری پێشکەوتو ئەبێ و دیوێکی تری چاکسازی یەکێکتر لە ڕێگرەکان هەر کات نیەتێکی زۆر جددی هەبوو ئەو چازیازە ئەبێ ببێت بەشێک لە کاری ئۆپۆزیسیۆن ئەبێ ئەو حکومەتەی کە ئەیەوێ ئیدارەی چاکسازی بدا ئەیەوێ چاکسازی بگۆڕێ بکات و ئەیەوێ گەندەڵی بگۆڕێ بە شەفافیەت بە چاکسازی بچی ئەبێ هەماهەنگی ئۆپۆزیسیۆن بێت ئەسڵەن ئەبێ بێت بەش ئەو لیژنە چاکسازیە ئەو ئیدارە چاکسازی کە کردووتی لەگەڵ ئۆپۆزیسیۆنە هەماهەنگ بن بۆ ئەوەی پێکەوە ڕووبەڕووی ئەو ئەوانە بنەوە کە گەندەڵیەکەن لە وڵاتە ئەبێ حکومەت زانیاری بداتە پەرلەمان زانیاری بداتە ئۆپۆزیسیۆن لەسەر ئەوانی کە قەباری گەندەڵی لەم وڵاتە گەورە ئەکەن یعنی تا ئەو کاتەی هاوکاری نێوان حکومەت وە لەگەڵ ئۆپۆزیسیۆن وە لەگەڵ پەرلەمان بۆ پێدانی زانیاری و بۆ فشارخستنە سەر ئەوانەی کە بوونەتە بەشێک لە گەندەڵی و لە خراپیداردانی ئەم وڵاتە نەبێت ناتوانانی چاکسازی بکەیت ئەبینین ئێستا بەداخەوە یعنی خەریکە حکومت بە ناوی چاکسازیەوە چووەتە سنگری دژایەتی ئەو ئیرادەی کە ئێوە چاکسازی بکرێت یعنی بۆچی یعنی بۆچی سەرۆکی حکومەت ئامادە نەبێ بێتە پەرلەمان ئەسڵەن با ساڵی دوو جاریش بێتە پەرلەمان تۆ ئیرادەیەک دێ چاکسازیەکە یاسایەکت بۆ دەرکردووە چەند نەتیجەیەکت بۆ کردووە داتات هەیە ئەڕۆمە پەرلەمان هەماهەنگی ئەو پەرلەمانتارانە ئەبم کە ئێم قسە لەسەر پرسی چاکسازی ەکەن کە ئێم قسە لەسەر گەندەڵیەکەن ئەسڵەن زانیاریانە دەمێ بۆی کۆمپانیاکان شەخسە گەورەکان ئەوانەی کە کاگەنوەر بە مافیا وەسفیکردن لەم وڵاتە نەتوانن ئەوەندە ئاسان مافیاگریان بەسەرا بڕوا نەتوانن ئەوەنە ئاسان گەندەڵەکان بەسەرا بڕوا کاتێ ئەمە کرا ئەتوانی بڵێ ئیرادەیەک بۆی ڕوبەڕووی گەندەڵی ببیتەوە ڕوبەڕووی قەیران ببیتەوە ڕوبەڕووی ئەو هەموو فەسادە ئیداری و مالیە ببیتەوە لەم وڵاتە هەیە لەبەرەوە ئەوەی کە ئەی بینین ئێستا و ئەو فراغە گەورە و نەبوونی ئەو هەماهەنگی لە نێوان ئۆپۆزیسیۆن و لە نێوان پەرلەمان و حکومەت هەیە و ئەوەی کە پەرلەمان خەریکە جۆرێک لە جۆرەکان ئەبێتە هۆی ئەوەی کە پاساو بۆ حکومەت بێنێتەوە بووەتە محامی حکومەت کە ئەمە لە هیچ شوێنێکی دنیا نییە
پارلمان لو روجوی دنگی دا کابینه ابه رولی خو ل چاودری و مراقبه بگیرته او کاتب او کابینه بر دوامه ابه یک پاساو نه یله تو بو بووی برګری ل حکومت کا لهمو او جمګانی پیویست ل پرسنل حکومت کا به نه و به خاطر ل پرسینو او انشی ک اراده چاکسازیانه ل حکومت ببنه ما هنګ لګلی بون مون لهمو او پرسانی ک رنګ او اندق باری گندلی ګوربو به نتوانه براسی گروپ یکی کم اراده کی کم روبروی به بیتوا ابي بي ام اراده فراوان بكي سنگري اراده چاکسازی فراوان بكي اصلا بي لا حکومت بي بي د دز پرلمان لا پرلمان بي د دز نخبه سیاسی و خلق بكي تفشار بو اوي حکومت پرلمان و خلق نخبه امولاته و تنانت بگاته و خلق اسای امولاته ببيت یک بازنه بو روبروی گندلی تا اوي بازنه چاکسازی فراوان نکره و قباری اوانی که گندل نخره تا زاویه که و نتوانی در انجام که باش ببینی لچاکسازی چون که من یعنی ساله که باز چاکسازی اگره ششمان چاکسازی باور که پیویستی به داتانیه چاکسازی راستقینه لشش مانگا لسه مانگا با بازار رو ای بینی با گشه آبوریه و ای بینی با سیستمی چونه یعنی جهری واهیه بر رو بری که سرکوتو دانی لجگه اکده لپاسپورتی بون مونس لمانی بر رو بردگه گوری به کسی لگل دو هفته شو بچوره فرمانگه که تی اگه او برای او برای سرکوتو بو یا سرکوتو نابه تی اگه اتوانی تی چاکسازی بیا کنه لرای کرنی معمالی فرمان برانه لبروان در انجام کانی چاکسازی زور آسان ادن بده سوا اچنا چه برچاوی تاکی که آسایی که هیچ لپرسی حکمرانی نازانه لبروان همو اولاتانی که کاغنور باسی کردن پیویز نکه حکمت قبل چاکسازیم کردو پیویز نکه رگه کانیش بله هر کس شوی تا داغلی ولاته که بوی تی اگه ام ولاته هنگاوی گوره ناوه و گشه زوری کردو و پرسی چاکسازی بله من تاییدی به اجازه جناب تا من تاییدی او قصانه تو کم بله در راسیه اتوانم بله دوسته دو لامو دنیاوی که جناب باز که کرتی تایبت ناوی کرتی تایبتا و خصوصیه و دیار روشوی نکانو یا لکانی اشکنی شوی لحریم کرسان به نظری من ام کرتی تایبتا زیال کرتی اکا ایشی چانوی که ایم هنده نموزجی باش مانه اکا او کمپانیانی که لسلمانی یا لحولیر هنده چانتا را دیگه ایشی باشیان کردو بلان به نتیجه ورده ورده که تشیه تأثیری حزب و حزب شخص سهمی اوه بشی اوه اوی که تو هزب امان ناکا و بو حساب و معلومات جناب بشی که زول سرمایداری سرمایه کانی هریم کسانچه تا دروه باشه که زور لسر ما یکزاری ایر اروه تا داره و اروه لترکیه، لقبرز، للندن، لامارات سر ما یکزاری اکا چکا اوی که جنابه تو تهز به امان نکه اما یک دوام جوری که تر لو ملچیتی خصوصی که لحریم کرسان به نظری من حزب حکومت پیشانه ناو او یک نک پیوندی که تماسیشینه لگا حکومت بلکو فقط با یک شخصه مثلا دیان خویندن گاو کتاب خانه لسلیمانی هولیر کراواتو ی تایبتن باشه که زوری من علا بر پسکان لیه خوانن که چیز خواندن گه حکومی اکان مثلا پراویز اخرین مثلا آوی خوانویان نیا بلان حکومت دی قل لیه کشن نادا همو یک مانی که امسال لسلیمانی بون اکثریت یعنی مثلا خلچی خلا بزن لخوانده حکومی اکان بون که چی هر دستی بو خواندن گه تایبت هنوی بو چوکا پاره لیه دزکه به استفاده لیه که با عرضی خویل یه سورینه مثلا چندین نخوشخانه کراو تاو لسلیمانی هولیر بحسابی کردی تایبتن بلام دلنیام یقینم هی مسئولی که لپشتی و تیداته که خاطر جیفانی و ولسر خلچی رشو فقیل و رشوروت مثلا اچه با خسخانه دکتورا که دوام ناکه بلام لم خسخانه اهلی دوام که مثلا که اگه جان که تو موچه نایتی بیا یک لایکی تو لگل یا فرمان بری من یا کرتی تایبتی یعنی خود یک لایک رو بلام خستخانه حکوم یکان وزیان خراپا لو سر و خستخانه اهلی وزی باشه خویندنگا حکوم یکان وزیان خراپا خویندنگا تایبتکان که مثلا خلچی لپشتوی دهاتی لپشتوی که اگه دیان پیمانگا و زانکو و چیو چی لما اوی چند سالی را بردو کرا و تو لحریم کردستان لبرو نیه کوالیتی علمی من بریت سروا لبرو یک پاره لخون کار و رگره خازان چی لیه که بصدان میلیون دولار خازان چکا اما بحساب چاکسر بو نای دو زانکوی نموزجی باش دروس کهی لجیاتی صد زانکو صد پیمانگات کدوتا و لکاتی که شما مثلا با معلومات جنابت پیمانگای چی که دوتا اول فلانه مجاله که چی که تدیت اللای من ایشکایی چهار زانیه هیچ فیر نبوه مثلا بلا پارکی لیور جیره ها سالانه 3 میلیون 2 میلیون دیناره لیور جیره ها
بس ما بس ما هي كرتي تعبت إجلا هرمي كردستان بح بدرد يقروش توعية كمثلا تشاول لكواليتي والناح الميكي ووزع باشكيني دي وباشكيني ويك مثلا كان باري باك دوب أم خلكه ومن تبي إيش أجر أما حكومة أجر اللي دخلك إيش هي توجي فاني حكومته بخلق بكاريات بلا قسكا ويا إيش اللي قرفتي جوري بردم ساق سازي وكذي سنة منو حمو أو بنتاني كلا لم كمال جايا كمال جابري وبندهاتي أنا نهاته ودس حكومة كا دهاتي كاني نهاته ودس حكومة لبرو ناتوانه چاک سازی بکا موچا کوکاتو بیدا به خلق ناتوانه نخوش خانه کان چاکا ناتوانه فرمانگا کان چاکا حدود دقیقه ما مستعمر زنام با دفت بدین لو دو دقیقه تای سرنج بده اگر اما تیش بخینه سر یک کرت که با گشه عبوری زور گرنگه یاسای و برهنان یاسای و برهنان ابوای بکرایت درفته کی زور گوره با گشه عبوری لمولاتا بلام سرنج بده ياساي وبرهنان ودستي وبرهنان وأوسل كانيل وبرهنان برون بونة خير بوهم أحزاب كان يعني أحزاب كان لرئي أو دستانوا لرئي أو وبرهنانوا بو ديان مليون دولار عند سكره بو بروجي كي نشتجبون جاري واهية ب بتأخير كردني رجع بيانداني بيويستي بدو مليون دولار بو إمزاكا ورقة مولد ورقة بيك لينك كاني خوي عن بدو زي توا بو اوی 2 میلیون دلاری پی بدی تا پروژه کی نشتجبون ورگری اما یک دو هم با او کمپانین ک سرکوتوبون یعنی نهات و حکومت پشگیری او کمپانین کن ک ازمون یعنی لد سال رابردوت و یعنی سرکوتوبن لانی کم لکوالیتی او شتانی دروستی ان کردوا قباری گندلیاب چوکترا هاتو همیشه بدستی دو سه پروژه کان یان ورگرتو بدستی دو سه گشتو ته امان اما جوا اکا دی سنجاریک قباری ام دارایی ام نرخه بچت كيف توصل سر أولاتي بازرگاني زور جوره هي لمولاتا يعني بازرگانا ناوي بازرگانا كمpanya كي يك پروژه جبه جن كردو خواني دان پروژه شبو هم يفروشه توا دستي تيكل كردو لقل حزب كانا لقل برساني حزب كانا پروژه لحكومة دوار غريك كلكاتي كا كمpanya كان ترنات وان وري غرين اي بچن مليون دولار اي بپش كي اي فروشه تو اي داتو كمpanya كتر اي بونا اي هر راستو خو بي ديتا او كمpanya كسر كوتوا بو حکومت درگانه که تو بو کمپانی که اتوانن لو برای سرکوتوب نیم از مون معنیه نو دنیا تبلیغ دوین رابری مان کرد و ده 15 سال از مونی آمدنی ملت معنیه کاملا کمپانیان سرکوتون بلام آوان به استشوا بر همو او پروژه جوانانی لیره کردن لی بپرسه تو چنم دستی که پروژه کار کرد ولی دو سه بون من لام شهر پروژه گوره هیا و بدستی سه که کوتاه کمپانی جا به جکار لو ناوندا ببي او يك كز بلوكي بخاطر سر پروژه نشتجبونه مليارن دولاري دستوتو مليونن دولاري دستوتو صدان هزار دولار دراو تا كسيك بووي لبروبرن امزاكي بوتا پرني زائدا او زماني اماني سرمادارکان زور گرنگا ابي سرمادارکان زمان يان هبه بو اوي بتوانن سرمادارکان ليره و قربخن بر پرسکان فشار يان بو نه ينن با گروپ مافیا یکانیان بو اوی جیانیان بخنم ترسیه و تا سرمایکانیان نبره برای الله زور سپاس با عرصی برزانتان سپاسان دکین برزان زور سپاس با اوی برز که لماوی را بردودا بینن من بون تا القیه چطوری برنامه دیالوگ بخواتن دست بیرم خواتن نگم زور سپاس